چک هەڵگرتن یان هێشتنەوەی لە ماڵاندا دیاردەیەکی بەرچاوە و ئەو کەسانەشی کە چەک هەڵدەگرن زۆربەیان مۆڵەتی یاساییان نییە. بەڵام ئەوانشی کە مۆڵەتی یاسایان هەیە لە کاتی گونجاودا هەمان تاوانی پێ ئەنجام دەدەن. من ناوی خۆم لە ئاسایش تۆ تۆمار کردێ. بەڵێ من تۆمار بکردیت کاتی ئەو کاتی خۆی تەقریبن 200 سا پێشتن. وەڵا ئەشەوشتانە لە دەستی خەڵکی سێن. ئەگەرچی لە مادەی 21 یاسای چەک هاتووە کە با هەموو شێوەیەک بازرگانی کردن بە چەکەوە قەدەغەیە. بەڵام لە ئێستادا بە شێوەیەکی ئاسایی و بەبێ ترس لە نێو بازاردا کڕین و فرۆشتن بە چەکەوە دەکرێت. ئەوانی کە معاملاتی پیوەکەن کڕین و فرۆشتن بەو چەکانەوەکەن یاسا سزای بۆیداناوە لە مادەی 21 جێی کردوێتەوە سزاکەی دەگاتە تەنانەت ڕادەی سجنکردنیش. تەبارەت بۆی کە ئەو چەکانەی کە کۆمەڵێکە ساڵی دەگرن و بەبێ مۆڵەت یاسا هەر لەەوەی شە مادەی 21 جێی کردوێتەوە سزای لەسەر سزاکەیشی بە حەبسکردن کۆتایی دێت. بەڵام ئەوەی هەیە لێرەدا لە یاساکەیە خەلەلێکی بچووک هەیە ئەوی شەکرێت ئەم مادەی مادەی 21 ئاماژە بۆ کراوەکە لە صلاحیەتی دادگایەکە ئیقاف تەنفیس بکات بۆ ئەو تۆمەتبارانەی کە چەک هەڵەگرن بەبێ مۆڵەت. بۆیە لێرەدا ئەگەر بکرێت ئەو مادەیە ئەو سلاحەتە مەتاتی کە دراوە بە دادگا دراوە بە دادوەرە بە ڕێزەکان ئەو سلاحەتە دەسەڵاتە هەڵبگیرێت بۆەوەی کە ساکەیان توند بێتەوە سریانە ساکە جێبەجێ بکرێت. ئەمەشە خۆی لە خۆی ڕێگرە بۆەوەی کە دیاردەی چەک هەڵگرتن و هەڵگرتنی چەک کەم بێتەوە لە وڵاتەتە. فرۆشتنی چەک لە نێو بازاردا ئەگەری ڕوودانی دڵتەزێنیە و فرۆشیارانی چەکیش داوا دەکەن کە لە دەرەوەی ئەم بازارە بازارێکی تایبەت بە چەک فرۆشتن بۆیان دروست بکرێ و لە ڕووی یاساوە مۆڵەت پێدراو بێت. ئێمە داواکاری ڕێپێدانێکمان بۆ بکەن و هاوەکەمانە دیاری کریاین ئێمە فۆرممان پرکرێت و هەرە ئاشایست بێن لەوێ ئیشەکانمان بۆ جۆوەجەکەن کاکەوەی فۆرمی بکرێتۆینی کردێتەوە بێن کاکایەوە وەک ناو قاچاخی ئەمانە ئیشتانە و یەمەش حەقمان ئەوان حەقیان بە یەمە نەیە ئەتر حەقەکەیان چیە بەست ئەو ناقامیە ئیشی سەرخنیەک نەکرە یعنی غەڵەتی نەکرێ بەیانی بەرپرسیاری نێمە ئەمێ یەمە ئەمەە ئاگەدارین بەیانی چەکێ فرۆشتێ یەک پیاە وەک تۆ تێ بزانانی خەڵکی کوێ دانشی کوێ ڕستمی هاوەکەی لێ بچێنین. ئەمانەوە داوامان هەیە تاعینات ئەڵێ بژ چەک بچێنە کابرا ڕوو بکاتەکوێ حەزگن هەموو کەسێ بچێت لە ئاسایش وەرقەیەک بێرێت. تا ئێمە بێرم بدەن پێ بە وەرقە و ناو نشان و ناو ئسمی خۆیەوە ڕێکمان پێ بدرێت چەک بفرشن بەس عمر وەرقی ئاسایش خۆیان بیکەن خۆیان چاودێر بن با ئێمەش ڕێنمایان بۆ دانی ئێمەش چاودێری بکەین ئێمەش چامان پێ بێمەش لە خۆمان شتێک نەفرۆشین ترس لە هەر ڕۆژنە ڕۆژە کەسێ بگیرێ و ئەی توی کەسێ تا عینەکە بچێت لەکوێ چەک بسێنێ لەکوێ فشک بسێنێ. دیادەی چەک هەڵگرتن و هێشتنەوەی لە ماڵەکاندا دەکرێت زیاتر بۆ شەڕی ناوخۆ بگەڕێتەوە چونکە ئەو کات شەڕەکان جیەگای دڵنیایی خەڵک نەبوون و لە ئێستادا بەوەی هاتنی داعش و شەڕفرۆشتنی بە کوردستان جارێکی تر دیاردەی چەک هەڵگرتن ڕووی لە زیاد بوون کرد و خەڵکانێکی زۆر چەکیان لەشان کرد و ڕووبەڕووی ئەو گروپە چەکدارە بوونەوە. پاش کاڵبوونەوەی ئەم جەنگەش ئەو چەکانە لە نێو کۆمەڵگادا مەترسی ڕووداوی دڵتەزێن و بەتایبەت کێشە کۆمەڵایەتیەکان زیاتر دەکات. ئەگەرچی مامەڵەکردن بە چەکەوە بە پێی یاسا ڕێگە پێنەدرراو نیە. بەڵام لاریبی کوردستاندا بە شێوکی ئاسایی کڕین و فرۆشتن بە چەکەوە دەکرێت و ئەم فرۆشیارانی چەکیش داوا دەکەن جێگایەکی باشیان بۆ بکرێتەوە کە بتوانن بە یاسا کڕین و فرۆشتن بە چەکەوە بکەن. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.